وای گەورە چەند وێزگە وبوونەیەکی داناوە بۆ مرۆڤ لە ڕێگاکەیدا کە لاپەڕەکەی پێستپی دەکاتەوە و هەڵەکانی پێچاک دەکاتەوە لەوانەیش نوێژی تەراویها کە ئەوە بە شەو نوێژی ڕەمەزان دەژمێدرێت پغمبری خوااستسەڵ الله و ع عليه وەوس لەم دەربارەی فەرموویەتی هەر کەسێک ڕەمەزان شەو نوێژ بکات بڕای پێی هەبێ و چاوەڕوانی پاداش بێت لە لای خوا، ئەو خخوای گەورە لە هەموو گونااهەکانی پێشووی خۆش دەبێت وا نوێژی تەراویح لەگەڵ ئیمامدا و بە جەماعات باشترە لە نوێژی تاکەکان لە ماڵەکاندا بەهۆی ئەو فەزڵە مەزنەی بەدوایدا دێت جا پێغمبری خواصل الله و عليه هی ووسلمم فموویەتی هەر کەسیهە لەگەڵ ئیمامدا نوێش بک هە تا نوێش تەواو دەکات و لێ دەبێتەوە ئەوە خخوای گەورە پاداشتی شە نوێژی ئەو شەوەی بۆ دەنووسێت. هەروەها تەراوی قوتابخانەکە بۆ ڕێککردنەوەی نفس و دەرون و ڕاهێنانی لەسەر نوێژە سونەتەکان و شەونێشوا هەندێک لە پێشین دەیان فەروو هیچ شتێک نییە لە دڵم داخۆتر و بەتامتر بێت لە شە نوێژ. جا باشترینی ئەوەیە تەنها یاازدە ڕکات بکات کە لە هەر دوو ڕکاتێکدا سەلا بداتەوە چونکە پرسیار کرا لە دایککە عیشە ئاە نوژی پێخمبەری خوااست الله و عليه وسلم چۆن بوون لە ڕەمەزاندا، ایو فرموي پیغمبري خواص صلى الله عليه وسلم نل رمضان نل جغل رمضان دا لا زرك زيارتي ندکرت جا اگر لو زيارت يا كمتري کړت اسایه ببلغي فرمودکې پیغمبري خواص صلى الله عليه وسلم کدا فرمیت شونش دورک ركات دورکاته اگر یکک ته ترسه لوې بر بيان در بکوي يک رکات نیش بکات د بیت اتاکي او نه جاني ل شو دا کړدوېتي وە مستەحبە دووعای خونوت لە وترەکەیدا بخوێنێت بەڵام پێویستە لەسەر ئیام پارێزگاری بکات لەو دووعایانەی بۆمانهاتونون و درێژی نکاتەوە و خۆی نیگەرانی سەجع نکات و زیادە ڕەوی نەکات لە بەرزکردنەوەی دەنگ و هاوارکردن توە خوسیە این نهلاوش بولموتەدیین.